ئازیزانم سڵاوتان لێبێت، سەعات حەوتەو گەڕاینەوە خزمەتتان و گەڕاینەوە ماڵەکانتان بە پێشکەشکردنی بابەتی تەندروستی سەردەمی و بابەتی تەندروستی گرنگی ڕۆژ. ئەمڕۆش من و ڕۆژهات پێکەوە یەک کۆمەڵ بابەتی تازەمان پێیە، هەمیشە هەر تازەگەریەک و هەر نوێگەریەک لە دنیای پزیشکیا هەبێ هی ناوخۆ و هی جیهانی لێرە پێشکەش ئەکرێ و دایمە هەوڵی ئەوەین ئەو بابەتانەی کە جێگەی بایەخن، ئەو بابەتانەی کە ئەزانین سوودی گشتی کۆمەڵگەی تیایە، سوودی تاکی تیایە لێرە پێشکەش ئەکرێن. بێگومان خۆمان پێشەکی تاوتوێی تەواویان ئەکەین، زانیاری باش سەبارەت بە بابەتەکە وەرگرین تاوەکو تەندروستی ئێوە ببێتە خەمی ئێمە و هەمیشە بێگومان هەر واش بووە. ڕۆژهات سڵاو لێبێت، تەندروستی چۆنە؟ باشیت؟ من زۆر باشم سوپاس دەکەم. هیوادارم باش بی تۆش. سڵاو لە بینەرانی کوردسات تەندروستی، بەو هیوایەی ئەمڕۆش بتوانین کۆمەڵێک بابەتی تەندروستی بەسوودتان لەگەڵ باس بکەین، وەک هەمیشە ئامانجی ئێمە ئەوە بووە کە هەم خۆتان هەم خێزانەکەتان هەمیشە تەندروست باش بن و بۆ ئەمڕۆش کۆمەڵێک بابەتی هەمەجۆرمان بۆ ئامادە کردوون، بەڵام ئەتوانم بڵێم یەک دوو هەواڵمان هەیە زۆر زۆر تایبەتە ڕاستە هەواڵە ناوخۆیەکانمان هەیە، هەروەها داهێنانەکانمان هەیە. هەمیشە کەناڵی کورسات ئەتوانین بڵین جێیەک بووە بۆ گەنجان بۆ پەرەدان بە تواناکانیان، بۆ ئەوەی ئێمە لێرەوە پیشانی خەڵکی بین کە گەنجەکانی ئێمە چ توانایەکیان هەیە، دەستی باڵایان لە چیا هەیە، داهێنانەکانیان چیە. جا هەر بۆ ئەم مەبەستەش بەڵێ بۆ ئەم مەبەستەش ڕاسان خوێندکارێکمان هەیە تەمەنی تەنها 16 ساڵە، داهێنانێکی زۆر زۆر جیاوازی کردووە. ئەتوانم بڵێم تاکە خۆی داهێنانێکی کە کردوێتی ماڵپەرێکی تەندروستی دروست کردووە. ماڵپەرەکە لە ئاستی ماڵپەرە جیهانیەکانە، هەمومان ڕۆژانە ماڵپەرەکانمان کردوێتەوە، بەکارمان هێناوە، یاخود application ەکان ڕکلامەکانیان نبینین لە ئینستاگرام و social media کانایەتە بەردەممان، باس لەوەکە چۆن تەندروستی خۆ بپارێزیت و کۆمەڵێک لایەنی تەندروستی هەمووی لە یەک application ا بۆ کۆکردویتەتەوانە. تا ئێستا ئەوەی بینیومانە هەمووی هی دەرەوە بووە، بەڵام ئێستا هی کچێکی کوردی تەمەن 16 ساڵی خۆمانە بینین کە بەڕاستی توانین بڵێن ئەمە نەک تەنها داهێنانە، بەڵکو بۆ تەمەنەکەی لەم تەمەنەیە کچێکی گەنج بتوانێت خەریکی ئەم جۆرە کارانە بێ، بەڕاستی جێی شانازیە. چەند دڵخۆشکەرە کە بینین ڕۆژهات گەنجێکی کورد، بەڕاستی من خۆم زۆر زۆر دڵم پێ خۆشە لە شوێنی خۆمەوە شانازی پێواکەم کابینم گەنجێکی کورد لە خەمی کۆمەڵگەیا بێ، پێی وابێ کە ئەرکێکی لەسەر شانە ئەویش ئەوەیە ببێتە تاکێک لەو کۆمەڵگایە خزمەتێ بگەیەنێ. جا با ئێستا پێشوازی لێ بکەین بۆ ستۆدیۆ لەگەڵمانا بێ با ڕای خۆی سەبارەت بابەتەکە بزانین. نور سەردار ئەو خوێندکارەیە کە باسمان لێ کرد. نور گیان فەرموو. ماشەڵڵا نور گیان بە جلی کوردیەوانە ئێرە ڕازانەوەتەوانە. بەخێر بێی. فەرموو. سەرەتا پێم بڵێ چۆنی تەندروستی و چۆنە؟ باشم الحمدللە ئێوە چۆنن؟ زۆر سوپاس. چۆن بوو بڕیارت دا ئەم جلە جوانە لەبەر بکەیت؟ وەڵی خۆی بە ناوی وێبسایتەکەمەوە کوردانە هێڵپ، کوردانە بژی و کوردانە هێڵپ بەکار. بەڕاستی ناوی وێبسایتەکەش زۆر زۆر جوانە. کوردانە وێبسایتێکی کوردیە. نور سەردار کە تەنها تەمەنی 16 ساڵە و خوێندکارە توانیویەتی ئەم داهێنانە بکا و جێی شانازیە بۆ هەموومان. بەڕاستی ئەگەر من لێرەوە وێبسایتەکەتان پیشان بەم ئەوەنە بە وردی و بە جوانی باسی لە هەموو لایەنەکانی تەندروستی کردووە، بەڕاستی هەر حەزەکەی بەکاری بهێنی. ئەمە وێبسایتەکەیەتی، ئەگەر هاوکارانم بیهێننە پێشەوە، بەڕاستی هەموو لایەنەکانی تەندروستی لە خۆی گرتووە، تەندروستی دەروونی، جوانکاری، تەندروستی جەستەمان، کێشی زیادە، تەنانەت تەندروستی مناڵ و دایک، تەنانەت ئافرەتی دووگیان، یانی بەڕاستی ئەم شتانە زۆر زۆر جوانە نور بیرە لێ کردوێتەوە. جا ئەمەوێ پێم بڵێ سەرەتا ئەم ماڵپەرە چییە، چۆنە، چۆن ئەم بیرۆکەیەوە بۆ هاو ئەم ماڵپەرە دابنێی؟ زۆر سپاس. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان زۆر سپاسی کەناڵەکەتان ئەکەم بۆم بانگێشتە. ماڵپەری کوردانە هێڵپ ماڵپەرێکی تەندروستیە کە لە زمانی ئینگلیزی و کوردی پێکهاتووە لە ژێر ناونیشانی کوردانە بژی و کوردانە هێڵپ بەکار بهێنە. ئەم ماڵپەرە بیرۆکەکە ئەوەیە تەندروستی تێکەڵ بە ژیانی ڕۆژانەمان بکەین. واتا چارەخواز تەنها ئەو کاتە بیر لە تەندروستی نەکاتەوە کە نەخۆشە، بەڵکو بیکا بە بەشێک لە ژیانی ڕۆژانەی و ئاگاداری هۆشیارەکانی ڕۆژانە بێت. ڕاستە، ئینجا ماڵپەرەکە و کۆمەڵێک ڕەنگی زۆر جوانیشی تیا بەکار هاتووە، خۆی هەر بەشێکی تیا باس لە تەندروستی دەروونی ئەکات، بەس تۆ ئەم ڕەنگە جوانانەشت بەکار هێناوە، هەست دەکەم هەر ئەمە خۆی کاریگەرییەکی ئەرێنی زۆر جوان لەسەر تەندروستی ئەو کەسە دروست ئەکا کە بەکاری ئەهێنێ، واتە بێزار نابێت لێی زوو. چۆن بوو ئەم ڕەنگانەو هەڵبژارد؟ هەر وەکو خولیایەک یان وەکو جوانکاری بۆ ماڵپەڕەکە؟ بەکارم هێناوە و هەتاکو ڕەنگەکان چۆنەڵی هەستێکی ئارام بە بەکارهێنەرەکان ببەخشن. بێگومان نور خان، ئەوەی کە من بەدیەکەم لە application ەکەیا تۆ هەوڵت داوە کێشەیەک چارەسەر کەی، جا حەزەکەم ئەوەم بۆ باس کەی چی وای لە تۆ کرد بیرۆکەی ئەم application ەت بۆ بێ، چ بڵیم بۆشاییەک لە کۆمەڵگایا وای کرد کە تۆ ئەمە بە پێویست بزانیت؟ بەڵێ، کە بۆ نمونە توێژینەوەیەکی زانستی یاخود تەندروستیم ئەخوێنەوە، سەیرم ئەکرد زانیاریەکان زۆر ئاڵۆزن، بە شێوەیەکی سادە و سەرنجڕاکێش نین بۆ منە بەکارهێنەر ڕێک لێی تێبگات و لە ئاستی هەموو کەسێکا نین. ویستم ئەم کێشەیە چارەسەر بکەم، بەڵام لە هەمان کاتا دوایەوە بۆ نمونە بەکارهێنەر بتوانێت. تاقیکردنەوە بکات بۆی بزانێت چەندێک بەرامبەر ئەو بابەتە تێگەشتۆ چەند بەشێکی تایە کە چارەخوازەکە یاخود بەکارهێنەرەکە ڕێک لێی تێگات. زۆر باشە نورخان حەزەکەم بە کورتی باسێکی ماڵپەرەکەی خۆتمان بۆ بکەی چەند بەش لە خۆی ئەگرێ چۆنە سەرەتا کە کەسێک ئەم ماڵپەرە ئەکاتەوانێت چۆن یەکسەر داخڵ بێت و بەشداری بکا لە ماڵپەرەکەیا؟ ماڵپەری کوردانە هێڵت ماڵپەرێکە ڕێک تایبەت کراوە بۆ بەکارهێنەرەی کە بەکاری ئەهێنێت لە هەشت بەشی سەرەکی پێکهاتووە، گرنگترینیان بەشی دژە بەکتریا و وەرزی پەتایە کە کێشەیەکی باوی ئێستایە، منیش هەوڵمیا لە لایەن خۆمەوە چارەسەرێکی بچووکی بۆ بدۆزمەوە کە زۆر تیشکم کردۆتە سەر ئەوەی ڤایرۆس و بەکتریا جیاوازن و لە هەمان کاتا پێش هەر بەشێک ئێمە تاقیکردنەوەیەکی بچووکمان هەیە بۆی زۆر تایبەتی بکات بە بەکارهێنەر واتە ئەو زانیاریانەی کوردانە هێڵت ئەیا بە من نایا بە تۆ یانی جیاوازن هەریەکە بەپێی ئاستی کەسەکە و بەشی کۆمەڵگەی نورمان هەیە کۆمەڵگەی نور ئیتر بەپێی کات بۆ منە هەفتەی جارێ دوو هەفتە جارێک نەخۆشیەک یاخود کێشێکی تەندروستی ئەخەینە ڕوو پێکەوە بە سادەیی باسی ئەکەین. بەڵێ باشە نور حەزەکەم بۆم باسکی تۆ خۆت خوێنکاری ئامادەیت پێم وابێ بۆم باسکە لایەنی زانستی لایەنی زانیاریەکانی ئەم بەرنامەیە کێ هاوکاری تۆ بوو و تا چەندێک پشت بەستووە بە توێژینەوەکان و زانیاری ورد؟ بەڵێ بۆ بەشی دژە بەکتریاکە هەنێک یارمەتیم لە دایک و باوکم وەرکردووە چونکە ئەوانیش لە بەشی تەندروستین ئەوانی تر هەر زیاتر research ە و بۆ بەشی دروستکردنەکەی سوودێکی زۆرم لە ژیری دەستکرد وەرگرتووە. لە ژیری دەستکرد ئەتوام بزانم چۆن چۆنی سوودت لێ وەرگرتووە بۆ یەکێکیش ئەگەر بیەوێ زانیاری وەرگرێ؟ ئێستا ژیری دەستکرد چۆتە ئاستێکەوە کە خۆی شتەکانت بۆ دروست دەکا منیش بۆ بەشی coding ەکەی یاخود دروستکردنی وێبسایتەکە سوودێکی زۆر زۆر باشم لە ژیری دەستکرد بینیوە. و research ەکانیشم ئایە بۆ منە file ی 40 لاپەرەی هەیە ئەیەیتە ئەڵێی بەشە گرنگەکانی ئەم file ەم بۆ دەرکە ئاواش سوودم لە بینی بۆی بیکەمە ناو واتە ئەو بەشەی کە لە توێژینەوەکەیا زۆر گرنگە سوودە لەوە وەرگرتووە. زۆر باشە نور سەرەتا ئەم بیرۆکەیە و چۆن بۆ هاو و تا چەندێک یعنی پاڵپشتی خێزانەکە بۆ تۆ کاریگەر بوو؟ من هەر خۆی لە بواری تەندروستیا ماوەیەکە ئیشەکانم ئەوەیە هەموو شێگەڕێتەوە بۆ ئەوەی تەندروستی چۆنەڵی پەیوەندێکی ڕاستەوخۆی لەگەڵ مرۆڤەکانە هەیە وم بە ئەرکێکم بینیوە کە بتوانم خزمەت بکەم و وەبسایتەکەش تقریبان هەر خزمەتێکە بە کۆمەڵگەکەمان. زۆر باشە یانی خۆت با بڵێین خولیات هەیە بۆ بابەتی تەندروستی حەزت لێیەتی ئەم خولیایە کەی دروست بوو هەر خۆت لە پڕێکا هەست کرد ئەتەوێ ئەم بابەتانە باس بکەی یاخود هەر لە مناڵیەوە حەزت بۆ بابەتی تەندروستی هەبوو؟ خۆی ژینگەکە هەستەکەم دەورە بینە من خێزانەکەم دایک و باوکم هەردووکیان لە بەشی تەندروستین ئیتر هەر لەناو حەب و جیهازی زەخت و ئەمانە گەورە بووم و لە هەمان کاتیشا ئەگەر بۆ منە یەکێک خولیایەک حەزێکی هەبێ بە دوایە بڕوا بەڕای من ئەو حەزە وەکو ئەرکێک نابینە بەڵکو وەکو بەشێک لە ژیانی ڕۆژانەی خۆی ئەیبینە منیش وابووم بۆ ئەم بابەتانە. دەست خۆش بێ خاڵێکی زۆر جوان بوو. باسی ئەوەم بۆ بکە لە داهاتووە ئامانجی تۆ بۆ ئەم application ە چییە؟ ئەتەوێت تا کوێی بەری و پێت وایە بگاتە چ نوقتەیەک ئیتر ئەمە تۆ هەستەکەی ئەوەی کە ویستوتە پێکاوتە لەم application ەیە؟ حەزەکەم بیکەم بە app ێک وێبسایتەکە یەکەم شوێنی من بوو بە وێبسایت بڵاوی کەمەوە بۆی بزانم بەکارهێنەر تا چەندێک حەزی لێ feedback ی چییە و دوایەوە چەند گۆڕانکاریەکی بچووکی تیا بکەین بۆ منە هەنێک کێشە بێ چارەسەری بکەین چونکە وێبسایتەکە توان بڵێم perfect نییە ئەتوانین باشتری کەین و دوایەوە بیکەین بە شتێکی جیهانی بتوانین لە هەموو جیهانە بڵێن کوردانە هێڵث وێبسایتێکی تەندروستی ناو کوردستانە دروست بووە هەر بۆ ئایندەی تەندروستی ناو کوردستانە زۆر باشە. زۆر باشە. نور گیان جگە لەوەی کە تۆ ئەم وێبسایتەو دروست کردووە ئەمە نمونەی ئامێرێکی پزیشکیە لەبەردەم ئێمەیە گەر هاوکارانم بیهێننە پێشەوانێ باسێکی ئەم ئامێرەمان بۆ بکە ئەم نمونەیە چییە بۆچی بەکارەهێنرێت؟ بەڵێ ئەمە بیرۆکەیەکی ئامێری پزیشکیە بە ناوی The Bio Health Scan یاخود TBHS کە بتوانین لە ڕێگەی ئارەقەوە چەند پشکنینە بکەین واتە پێویستمان بە دەرزی نییە خۆی چیرۆکی پشتی ئەمە هەر ترسی خۆمە بۆ دەرزی ئەمە پرسیارێ بوو کە ئایا ئەتوانین شتێکی تر بەکاربێنین لە جیاتی خوێن ئەو ترسە وای لێکردم بیر لەم داهێنانە بکەمەوە ئێمە ناو ئارەقا چەند مادەیەکمان هەیە لەوانە cortisol و lactate و ئەمانە هەر یەکێک پشکنینێکی تایبەتی پێ ئەکرێت ئیتر منیش بیرم کردو بۆچی لە ڕێگەی خوێنە ئەم پشکنانەکەین کە ئەتوانی لە ڕێگەی ئارەقەوە هەمان جوابمان دەستکەوێت و ئەمەش بیرۆکەی دەباوە هەڵچکانە. زۆر باشە نور حەزەکەم بۆ کۆتا پرسیار ئەمەت لێ بپرسم ئەویش تۆ خۆت خوێنکاری حەزەکەم پێم بڵێی لەگەڵ خوێندنا چۆن بووی چۆن ئەمە ئایا قورس نەبوو بۆ تۆ وە جگە لەوەش بابەتی ئەوەی کە چۆن پەیامی تۆ چییە بۆ گەنجانی تر بۆ ئەوەی کە لەگەڵ خوێندنا حەز و خولیایەکی تریان هەیە بیانەوێ خزمەتێکی کە بکەن پەیامی تۆ چییە بەگشتی؟ خۆی حەز و خولیا شتێ نییە بڵێی ئیلا من ئەبێ بۆ منە حەزێ بدۆزمەوە بەدوایە بڕۆم شتێکە سروشتیە نیەت بۆت چونکە ئەگەر بۆ منە حەز و خولیاکانت یعنی خۆ بتەوێت بڕۆی بۆی وەکو ئەرکێ ئەیبینی یعنی پێی هیلاک ئەبیت بەڵام من چونکە ئەمە وەکو خولیایەکی ڕاستی بوو هیچ پێی هیلاک نەبووم بگرە لە ڕۆژەکانی تاقیکردنەوەی ئاخیرە هەر خەریکی بووم ینی دایمە ها لە کاتە. فریەکانمە ئەمویست ئەمە بگەێنم بە ئامانجێک و زوو تاوی کەم بۆی خزمەتی بینەرەکانی پێ بکەم. زۆر باشە ئەی نورگیان ئەگەر هەر باسێک لە ئامێرەکە بکەم ئەم ئامێرە هیچ لایەنێکی پەیوەندیدار لەگەڵ تا هاتنۆتە سەرخەت بۆ ئەوی بیخەیتە بیکەی بە ئامێرێک و لە ها چۆن ئەڵێ لە ئەمری واقع ئادای بنێن و بەکار بهێنرێ بە تەمای بەرەو پێشی بەریت و بە تەواوەتی لە شوێنەکانە بەردەست بکرێ بۆی پشکنینی پێ بکرێ. ئەگەر باسی پشتگیری بکەین زۆر پشتگیریان کردوم هەموو لایەک زۆر سپاسی هەموو لایەکەکەم بەڵام پشتگیری بۆی بڵین وەرە ئامێرەکە دروستکە هەتاوکو ئێستا نەبووە بەڵام هیوادارین هەیە لە داهاتوە بە تەواوەتی ئامێرەکە دروست بکەیت و بەڵێ ئەکید ئامێری پزیشکی خۆتان زانیاریتان لەسەری هەیە کاتێکی زۆر و توێژینەوەی زۆر زۆری ئەوێت و جارە منیش خوێندکارێکی ئامادەیەم و لە 14 ساڵیەوە خەریکی ئەمە بووم ئیتر وردە وردە بە توێژینەوەی تازە بێت و لە داهاتوە بتوان بیکەم بەڕاستی و ئەرکێکە کە دامناوە ئیشەڵا بیکەم بەڕاستی. زۆر باشە ئینجا نور ئەمەوێ کۆتا قسەت لە کورسات تەندروستیانە ڕێنمایی بێ بۆ ئەو کەسانی کە لە تەمەنی تۆیان تۆ چۆن توانیت لەم جەنجاڵی social media و لەم هەموو شتەی کە ئەتوانێ مرۆڤێک خۆی پێوە سەرقاڵ بکا ئەم لایەنە زانستی هەڵبژێریت و پێشکەوتن بە خۆت بیت. بەڵێ خۆی هەنە پرسیار هەیە ها لە ناوەڕاستی کاتێکایەت بۆت بەڕای من بڕۆ بۆی بڕۆ بەو پرسیارە مەترسە حقەتەن بۆ منە پشگیری دەوروبەرەکە و زۆر دەوروبەری هەیە من لێرە زۆر سپاسی قوتابخانەکەم کۆمەڵگەی گەشە ئەەکەم و سپاسی خێزانەکەشمەکەم کە دایمە پشگیرم بوون پرسیارەکە بدۆزەرەوە بە دوایە بڕۆ یانی مەترسە چونکە هەتاکو ترسە هەبێت تۆ لەو شوێنە ئەبی کە تیایا ماویت بەڵام ئەتوانی بڕۆی بۆی ینی شتێک نییە بڵێ کێشێکی زۆر گەورە بۆ دروست دەکات بڕۆ بۆی و مەترسە ئەوەیە و تەمەنیش گرنگ نییە من لە 13 ساڵی 14 ساڵیەوە دەستم پێکرد و ئێستا شەر بەردەوام و هیوادارم هەموو کەسە لە تەمەنی منە بێتە ناو ئەم ئیشانەوە. زۆر باشە نورگیان ئیشەڵا هەر سەرکەوتووە بی بەڕاستی ژی شانازی بۆ ئێمە. پێمان خۆشە کە کچێک لە تەمەنی تۆیا بتوانێ ئەم داهێنانە بکات و پەرە بە خۆی بات و نەک تەنانەت بە خۆی ئەتوانین بڵێین ئەمەی تۆ یەکی خزمەتە بۆ هەموو گەلی کورد و ئیشەڵا لە داهاتووە هەم وێبسایتەکەت و هەم ئامێرەکەت داهاتوویەکی ڕۆشن و باشیان ئەبێت. زۆر سپاست ئەکەین کە لەگەڵ ئێمە بووی لە بەرنامەی کورسات تەندروستی ئیشەڵا هەمیشە سەرکەوتوو دەستان خۆش بێ زۆر دووبارە زۆر بەخێر بێن و خان. ئەتوانی ساحەتی خۆ وەربگریتەوە فەرموو. فەرموو. دەستان خۆش بێ. هەمیشە زۆر بەخێر هاتیت دووبارە. دەست تۆش خۆش بێ. بەخێر بێی بژی زۆر سپاس. ئەمە بەرم تەواو. ئەتوانی بیتەوە فەرموو. توانی ئامێرەکەش بەری. دەستان خۆش بێ. دووبارە بەخێر بێی. زۆر بەخێر هاتی. زۆر سپاس. جا بەڕاستی ڕاستان توانم بڵێم جێی شانازیە ها ئێمە دەیم کە ئاوا شتێکی جیاواز ئەکرێ لە کوردستانە ئەڵێم و چرکمان پیاهەو ڕاسانی خۆمان زۆر ئەو شتە بەکارەهێنێ. جا منیش ئێستا توام بڵێم مچورکم پیاوە زۆر زۆر پێم خۆشە کە کچێک لەو تەمەنەیە لە جیاتی ئەوەی کە مەشغوڵی social media و شتی لاوەکی بێت پەرە بە تواناکانی خۆی ئەیات و ئەمە خزمەتێکە بۆ داهاتووی خۆی خزمەتێکە بۆ داهاتووی هەموو کۆمەڵگاش بێگومان و ئەشبێتە هۆکارێکە بێتە سیمبولێک بۆ ئەوەی کە گەنجانی تریش چاوی لێکەنەوە لەبیر نەکەین تۆ خۆت گەنجێکی کابینی هاوتەمەنێکی تۆ خەریکی شتێکی جوانە شتێکی بەسوودە بێگومان تۆش هانەدری لەم بینەیە جا ڕۆژ هات با وردە وردە بچینەوە لای بابەت و باس و هەواڵەکانی ئەمڕۆمان. هەموو ڕۆژێک هەواڵمان ئامادەیە، ئەمڕۆش بێگومان بێ بەر نییە لەو بابەتە. هەواڵی تایبەتمان هەیە و ئەچینەوە سەر ئەو هەواڵانەی کە پەیوەستن بە خواردن و هەمیشە. بابەتی ئەم جارەمان باس لە زەیتی زەیتوون ئەکا. زەیتی زەیتوون یەکێکە لەو خواردنانەی کە بەشێکی زۆری خەڵک لەم ساڵانەی ئەخیرا بەڕاستی زۆری خەڵک زەیتی ئاسایی گۆڕیەوە بۆ زەیتی زەیتوون، ئەوترێ تەندروستترە، باشترە. و ئەم هەواڵەمان باس لە تەندروستی زەیتی زەیتوون و هەنێ لایەنی زەیتی زەیتوون ئەکا. با پێکەوە بچینە لای هەواڵە بزانین چ باسە. فەرموو. توێژینەوەیەک کە لە ماڵپەڕی Very Well Health دا بڵاوکراوەتەوە، سوود و کاریگەرییە سەرسوڕهێنەرەکانی زەیتی زەیتوونی سروشتی ئاشکراکا. ئەم توێژینەوەیە بە وردی دەریخستووە کە بەکارهێنانی زەیتی زەیتوونی سروشتی، دۆخی تەندروستی جەستە لەگەڵ هەڵکشانی تەمەنا بەرەو پێش ئەبا. پسپۆرانی توێژینەوەکە جەخت دەکەنەوە لەوەی زەیتی زەیتوونی سروشتی هەریەک لە پێکهاتەکانی hydroxytyrosol و oleacanthal و tyrosol لەخۆدەگرێت و ئەم پێکهاتانەش ڕۆڵی دژە ئۆکسێنەر دەبینن و هەوکردنی درێژخایەن لە جەستەدا کەم دەکەنەوە، بەهۆی خاسیەتی دژە هەوکردنەوە مەترسی تووشبوونی مێشک بە هەوکردن کەم دەکەنەوە. لەلایەکی دیکەوە شارەزایان ئاماژە بەوە دەکەن کە زەیتی زەیتوونی سروشتی پێکهاتە و هەمەڕەنگی بەکتریا سوودبەخشەکانی کۆئەندامی هەرس ئەپارێزێ و پڕۆسەی هەرسکردنی خۆراک بەرەو پێش دەبا و یارمەتی هەڵمژینی ئەو ڤیتامینانە ئەیا کە لە چەوریدا ئەتوێنە وەکو ڤیتامینەکانی A، D، E و K. دەرەنجامەکانی توێژینەوەکە دەریانخستووە ئەو خۆراکە سادەی کە لە زۆربەی ماڵەکاندا بەردەستە و زۆرێ لە چارەخوازان لە ژەمە خۆراکیەکانی ڕۆژانەیاندا بەکاری دەهێنن دەتوانێت سوودی سەرسوڕهێنەر بە جەستە بگەیەنێت و پارێزگاری لە تەندروستی چارەخوازان بکات. جا کێ هەیە لە ماڵەکەیدا زەیتی زەیتون نەبێت و کێ هەیە زەیتی زەیتون نەخاتە زەڵاتەیەکەوانەیە ڕاستان بە دڵنیایەوە هەموومان بەکاری ئەهێنین. توانم بڵێم ئێستا وای لێ هاتووە زۆربەی خەڵک زەیتی زەیتون تەنانەت لە لێنانی برنج و لە هەندێک خۆراکی تریشا بەکار ئەهێنرێن، ناڵێم سوورکردنەوە چونکە زەیتی زەیتون زۆر باش نییە بە ڕادەیەکی زۆر گەرم بکرێ. جا سوودەکانی زەیتی زەیتون هێندە زۆرن بەڕاستی لە باسکردن نایە. من ئەگەر لەلایەنی وەرگرتنی دەرمانەوە حەزەکەم باسی بکەم ڕاستان ئێمە زۆر جار ئەڵێن ئەو ڤیتامینانەی کە لە چەوریدا تواون لەبەرەوەی پێویستیان بە ناوەندێکی چەوریە بۆ ئەوەی بتوێنەوان و زۆرترین ڕێژەی لێ هەڵبمژرە لە جەستەمانە بۆیە دائیمەن ئامۆژگاری خەڵک ئەەکەین ئەڵێن لەگەڵ بڕێک یاخود 5 گرام لە چەوری سوود بەخشا بخۆم. یەکێک لەو چەوریە سوودبەخشانەی کە مەبەستمان لێیەتی زەیتی زەیتونە، زەیتی زەیتون چەوریەکی سوودبەخشی هەیە هاوکاری ئەم ڤیتامینانە ئەکا وەکو A و D و E و K کە ڕێژەیەکی باشی لێ بتوێتەوانێ و ڕێژەیەکی زۆریشی لێ هەڵبمژرێت جگە لەوەی کە زەیتی زەیتون دژە هەوکەرێکی زۆر بەهێزە و دژە ئۆکسێنێت ئۆکسێنەرێکی بەهێزە ئێمە دائیمەن ئەڵێن ئەو مادانەی کە ئیشی دژە ئۆکسان ئەکەن وەکو پاکەرەوەی جەستەوان لە ژەهر یانی بەڕاستی جەستەی تۆ پێویستی بەوەیە ڕۆژانە بە بەردەوامی دژە ئۆکسانەکان وەربگرێ، یەکێک لە خۆراکانی ئەتوانی لێی وەربگری زەیتی زەیتونەکەیە، جا ئەمە جگە لەوەی کە چەندین سوودی تری هەیە ڕاستە؟ بێگومان وەک تۆ باست کرد تەبان زەیتی زەیتون چەند جۆرێکی هەیە، ئێمە جۆرێکیمان هەیە بە هیچ جۆرێ نابێ گەرم کرێ ئەوەی کە ئەکرێتە نێو زەڵاتەکان و تەنها وەکو تام و ڕەنگێکی خۆش بە زەڵاتەکە ببەخشێ و هەنێ جۆرمان هەیە ئاساییە تا پلەیەکی دیاریکراو گەرم کرێ بێژ بێگومان وەک تۆ وتت نابێ زۆر زۆر گەرم کرێن. تەبان زەیتی زەیتون وەکو ڕۆژهات وتی جۆرێکە لە چەوری جۆری باش بڵین لە چەند توێژینەوەیە کاسلمێنراوە باس لەوە کاڵێ ئێمە دایمە پێمان وا بوو کە چەوری خراپە بۆ مولولەکانی خوێن و بابەتی جڵتە و گیران دروستەکە بەڵام زەیتی زەیتون جۆرێک لە پێچەوانەیی تایە نایەڵێ مولولەکانی خوێن بە تایبەتی ئەو مولولی خوێنانی کە بەرپرسن لەوەی خوێن بەرن بۆ دڵ نایەڵێ ڕق ببن وەک ئەم کەسە تووشی جەڵتە و گیروگرفتی تر ببێ بەڵام بێگومان یەک شتی کەشێ نابێ لە بیریکەین زەیتی زەیتون لە کۆتاییە زەیتە واتە چەورە واتە چڕە، ڕێژەی کالۆری بەرزە، بە نزیکەیی ڕەنگە کەوچکێکی چێشت زەیتی زەیتوون 100 هەتاوەکو 120 کالۆری تیابێ. نابێ زیادەڕۆیی لە هیچ جۆرێکی زەیتا بکرێ، بە تایبەتی بۆ کەسانی کە نایانەوێ کێش سەربخۆن یاخود ویستی وایان هەیە کە کێشیان بێنە خوارەوە، ئەویش خاڵێکی گرنگە بەڕاستی. ڕاستە بە دڵنیاییەوە. کەواتە هەموو شتێک سوودی خۆی هەیە لە هەمان کاتا بە شێوازی دروستی بەکارهێنانەکەشی ڕەچاو بکەین لە هەمووی گرنگترە بە دڵنیاییەوە. جا هەواڵێکی ترمان هەیە باس لە خواردنەوە گازیەکانەکەین کێ هەیە لە ئێمە ڕۆژانە کۆلایە بیپسیە شتێ نەخواتەوە بەڕاستی وامان لێ هاتووە لەگەڵ هەموو ژەمێکە ئەبێ خواردنەوەیەکی گازیمان هەبێ جا ئێستا بابەتێکی تازەش هەیە ڕاستان زۆربەی کات کەسێک کە گەدەی تێک چووە ئەڵێ دڵەکزێم هەیە یان شتێکم هەیە ڕاکایکسەر سۆدەیەکە خواتوانێ ئەمەش دووبارە خواردنەوەی گازیە. Okay لەوانەیە بڵێین تا ڕادەیەک زیانەکانی کەمتر بێ بەهۆی کەمتر بوونی مادەی شەکر لە پێکاتەکەیدا بەڵام لە کۆتاییە ئەمیش هەر خواردنەوەی گازیە بەڵێ جا لە توێژینەوەیەکدا کە لەسەر زیاتر لە 112 هزار کەس ئەنجام دراوە باس لە زیانەکانی خواردنەوە گازیەکان ئەکەین لەسەر گەدەمان چۆن ئەم خواردنەوە گازیانە ئەبێتە هۆی شێرپەنجە لەگەڵمانابن با زانیاری زیاتر لەسەر هەواڵەکە وەربگرین. توێژینەوەیەکی کۆمەڵەی شێرپەنجەی ئەمریکی مەترسیەکانی خواردنەوە گازیەکان لەسەر گەدە ئاشکرا دەکات. ئەم توێژینەوەیە کە لە ماڵپەری HealthDay بڵاوکراوەتەوە دەریخستووە خواردنەوەی خواردنەوە گازیەکان بە بەردەوامی مەترسی توشبوون بە شێرپەنجەی گەدە زیاد دەکات. لە چوارچێوەی توێژینەوەکەدا پسپۆڕان هەستاون بە ئەنجامدانی شیکاری بۆ داتای زیاتر لە 112,000 بەشداربوو. دەرەنجامی توێژینەوەکە دەریخستووە ئەو کەسانەی کە ڕۆژانە زیاتر لە قوتوویەک خواردنەوەی گازی ئەخۆنەوە، مەترسی تووشبوونیان بە شێرپەنجەی گەدە دوو هێندە زیاترە بە بەراورد بە کەسانی ئاسایی. لە ماوەی ئەنجامدانی توێژینەوەکە 278 حاڵەتی تووشبوون بە شێرپەنجەی گەدە تۆمار کراوە. زانایان لەبارەی هۆکارەکانی ئەم کاریگەرییە ڕایدەکەیەنن، خواردنەوە گازییەکان دەوڵەمەندن بە شەکری فرەکتۆز و ئەم جۆرە شەکرەش مەترسیی تووشبوون بە شێرپەنجەی گەدە زیاد دەکات. ئەو کەسانەی بە دوورن لە زۆر خواردنەوەی ئەم جۆرە خواردنەوانە بە ڕێژەیەکی زۆر پارێزراو دەبن و ئەوان دەڵێن بەرزبوونەوەی ئاستی شەکر لە خوێندا هۆکارە بۆ زیاتر دەردانی هۆرمۆنی ئینسۆلین و ئەم بەرزبوونەوەی ئینسۆلینیش هانی گەشە و دابەشبوونی نائاسایی خانەکان دەدات. هەرچەنە بۆ دڵنیابوونەوە و زیاتر تێگەیشتن لە کاریگەرییەکانی خواردنەوە گازییەکان لەسەر گەدە، پێویست بە توێژینەوە و بەدواداچوونی زیاترەکە، بەڵام ئەم توێژینەوەیە هاوڵاتیان هۆشدارەکاتەوە لەوەی کە سنووردارکردنی خواردنەوە گازییەکان ئەیانپارێزێ لە تووشبوون بە یەکێک لە باوترین جۆرەکانی شێرپەنجە کە ئەویش شێرپەنجەی گەدەیە بێگومان. تەبعەن ئەم توێژینەوەیە یەکێکە لەو توێژینەوانەی کە لە بابەتێکی تازە ئەکۆڵێتەوە ئەویش ئەوەیە بۆ ئەو کەسانی وە ڕێژەی بەشداربووەکانیش زۆر زۆرە بێگومان بۆ کەسانی کە خواردنەوەی گازی ئەخۆنەوە وەکو ڕۆژهات باسی کرد بۆتە بەشێک لە خواردنەوەی یانی ڕۆژانی هەموومان من بە نسبەت خۆمەوە ڕۆژانە خواردنەوەی گازیە خۆم بەڵام ئەوەی کە زۆر جێگەی بایەخە و گرنگە جۆری بێ شەکرمان هەیە من هەتا بتوانم جۆری بێ شەکرەکەی خۆمەوە تەوان زۆر توێژینەوە لەسەر ئەم بابەتەش کراوە سەبارەت بەوەی کە ئایا تا چەندێ تەندروستە چی تایە ناچمە ناو ناوەڕۆکی ئەم بابەتەوە زیاتر سەبارەت بەم توێژینەوەی قساکەین کە ئەویش باس لە شێرپەنجەی گەدە ئەکا ئەوترێ ئەگەر بێت و ئەم خواردنەوە گازیانە بە ڕێژەیەکی زۆر ڕۆژانە لە قوتوویەک زیاتر بخورێتەوە ئەبێتە هۆکاری ئەوەی وە سەلمێنراوە بەشێک لەم کەسانە لەنێو ئەم توێژینەوەیە تووشی شێرپەنجەی گەدە بوون و بابەتێکی تریش هەیە هەر جێگەی بایەخ ئەویش ئەوەیە ئەو کەسانەی کە ئەگەر بێ شەکرەکانیشی خۆنەوە واتە لە شەکرەکەی بە دوورە بن بێگومان ڕۆژهات لەبیری نەکەین ئەگەر لە شەکرەکە بە دووربی کۆمەڵە زیانە لە خۆت لە کۆڵ خۆت کردووەتەوە ڕاستە. بەس لایەنێکی تر هەیە ئەویش هەمیشە هەر جێگەی بایەخە ئەویش ئەو ترشەڵۆکی گەدەیە بە بۆنەی ئەو خواردنەوە گازیانەوە زۆر زۆرە بێ ئەو کەسانەی کە برینی گەدەیان هەیە کە برینی سورێنچکیان هەیە بۆ ئەم کەسانە وا باشترە ئەوەش بەکار نەهێنن لەبەرئەوەی هەست بە ئازارێکی بەردەوام ئەکەن بەڕاست. ڕاستە بەدڵنیاییەوە ئینجا خواردنەوە گازیەکان ئەوانەی کە بێ شەکر نین بەڵێ. ڕێژەیەکی شەکری زۆری تیایە و هەر هەستیشی پێکەین لە کاتی خواردنەوە. وایە. کاتێک کە ئەم شەکرە ئەچێتە جەستەی ئێمەوانێ ڕاستەوخۆ هانی زیاتر دەردانی ئینسۆلین ئەیا. بێگومان. کە ئەم ئینسۆلینە دەرەدرێ مەجبورە دەربدرێ بۆ ئەوەی باڵانسی خۆی بکاتەوە ڕاسان. بەڵێ. و لەم بارەیە حاڵەتێکی ترمان بۆ دروست دەبێ هەچ کاتێک خانەکانی ئینسۆلین زیاد لە پێویست دەردران ئەمە ئەبێتە هۆی گەشەی نائاسایی خانەکانی جەستەمان. بێگومان. و وەکو هەمووشمان ئەزانین شێرپەنجە بەهۆی گەشەی نائاسایی خانەکانی جەستەمانەوە دروست دەبێ. بۆیە ئەم کاریگەریە بۆ گەدەیە بۆ جەستەتە بە گشتی بۆ بەرگری ئینسۆلینتە و ئەتوانم بڵێم لە هەموو لایەنێکەوانە خواردنەوە گازیەکان کاریگەری ڕاستەخۆ لەسەر تەندروستی ئێمە ئەکا بۆیە زۆر گرنگە کە بە ئاگاوە بەکاریان بهێنین وەکو ڕاسان باسی لێکرد ئەگەر ئەو جۆرە بخۆین کە شەکری کەم تایە هەیە لێ نووسراوە light کەم شەکرە بۆ ئەوانەی حەز ناکەن zero کە بخۆن. یان zero کە خۆی diet ەکە خۆی بۆ ئەوەی شەکری کەمتر وەربگرێ بەڕاستی. زۆر باشە دەست خۆش بێن جا ڕۆژهات هەمیشە باس لەوە ئەکرێ کە تەندروستی لە ناو دڵی کۆمەڵگایە یانی ئەگەر تۆ بزانی باری تەندروستی کۆمەڵگە لە کوایە ئەو کاتە لە تەندروستی تاکیش ئەتوانی تێبگەی ئێمەش هەمیشە هەوڵمان ناوە بچینە نێو شوێنە گشتیەکان و ڕای هاوڵاتیان وەربگرین سەبارەت بەم باسە تەندروستیانە ئەمڕۆش لێدوانمان لە چەند هاوڵاتیەک وەرگرتووە سەبارەت بەوەی کە تا چەندێ بەکارهێنەری خواردنەوە گازیەکانن و تا چەندێکیش لەگەڵیان با پێکەوە بچینە لای ئەم بابەتە و دواتر ئەگەڕێینەوە لاتان. تا چ ڕادەیەک لە ژیانی ڕۆژانەتانا خواردنەوە گازەکان ئەخۆنەوە؟ وەڵا بە نیسبەت خۆمەوە زۆر بە کەمی خۆمەوە هەفتەی جارێک دوان ئەگەر. زۆر چاکە. بە ڕای خۆتان لە زۆر وەرگرتنی ئەم خواردنەوە گازەکانە کاریگەریەکانی بۆ سەر جەستە چیە؟ وەڵا حەسەب. چۆن ئەڵێی حەسەب پزیشکی ئەڵێ خراپە ڕێژەی شەکری زۆر تایە زەرەری هەیە بۆ ئیسقان ئینجا تا کەم بخورێتەوە باشترێکە. من وەڵا زۆرم حەز لێیە. باشە کەواتە ڕۆژانە ئەیخۆیتەوە؟ ئاروەڵا ئاروەڵا. لە زۆر خواردنەوەیا بەڕای خۆتان کاریگەری چیە لەسەر تەندروستی جەستەمان؟ وەڵا زۆری هەیە لەبەرئەوەی کە ئێستا زانین کە قژ هەڵوەرین بەسیترین شت کەوەیە کە قژ هەڵوەرینە هەرچەنە کە ئەشزانم زەرەری هەیە بەڵام هەر ئەیخۆم. بۆیە بۆ قژ هەڵوەرین بۆ سیحەت بۆ ئێسکەکان بۆ هەمووی شتێکی زۆر خراپە بەڵام حەزم لێیە ناتوانم وازی لێ بێنم. بەڕای خۆتان بۆ کاتێکە کاتێ کەسێک یەت بۆ لای ئێوە داوای خواردنێک ئەکا لەگەڵیا تا چەنێک داوای خواردنەوە گازەکانیش ئەکا؟ وەڵای زۆر بە کەمی. جاران پاروی پێرار باشتر بوو بەس ئێستا توانم بڵێم بە هەفتەیە لەوانەیە و بە ڕادە بەتاڵ نەبێ یانی حساب بکە جاران ئێمە ڕۆژی 4-5 کێت سەرف هەبوو ئێستا یا نایخوا یا بە زیاتر داوای دۆ کوردیەکە ئەکا. کەواتە خواستی دۆ کوردێکە زیاترە لە ساردێکە. بەڕای خۆتان لە زۆر خواردنەوەی ئەم خواردنەوە گازیەکانە کارێگەری چیە بۆ تەندروستی جەستەمان؟ وەڵا ئێستا زیاتر خەڵک ئەڵێ یانی ئێمە جاران ئەو شتانەمان کەم ئەبیست ئێستا کابرا ئەڵێ بۆ من لەگەڵ کوڕەکەیا دانیشتوە ئەڵێ باوکە با دوو ساردی بێنم ئەڵێ کوڕم بۆ خۆو بێنە بۆ من مێنە ئەڵێ بۆ من خراپە تووشی تووشی شەکرە ئەبم. یانی جاران هەموو عایلەکەی خوارد ئێستا بە کەمی بەس منداڵەکان ئەگەر بیخۆن ئەگینا باوک و دایک و شتەکان لەبەر ئەوەی کە تووشی شەکر یا ئەڵێن شەکری زۆرە زۆر زۆر بە کەمی داوایەکەن هەتا محاوەلەش کەن منداڵەکان نەیخۆن یانی زۆر جار ئەڵێ بە منداڵەکە دۆکەی خۆشترە ترشە بە تام و تێژێکی تیاکە بەس بۆی ساردیەکە دەخوا زۆر زۆر بە کەمی ساردی سەرفە بێ ئێستا. تا چ ڕادەیەک لە ڕۆژانەی ژیانتا خواردنەوە گازیەکان ئەخۆیتەوە؟ وەڵایی من وەکو خۆم هەموو ڕۆژەکەی خۆم. بەڕای خۆت کاریگەری لەسەر تەندروستی جەستەو چیە؟ وەڵایی تەندروستی چیە وەڵا من شەکری زۆر تیایە پێی قەڵەوە بی هەستەکەی پێی قەڵەوە بی بەو ساردێکە ئەی خۆی. سپاس بۆ ڕاسان بۆ وەرگرتنی لێدوان لە هاوڵاتیان. جا هەواڵێکی تری ناوخۆمان هەیە، ئێمە هەمیشە جەخت دەکەینەوە لەو هەواڵانەی کە لەنێو نەخۆشخانەکانی ناوخۆی هەرێمی کوردستان ئاگوزەرێن. لە چەند بەرنامەیەکی ڕابردووە باسمان لەوە کرد کە تیمێکی پزیشکی نێودەوڵەتی دەرەوەی هەرێمی کوردستان سەردانی نەخۆشخانەی شاری هەرێمی شاری سلێمانیان کرد ببورن. لەوێ کۆمەڵێک توێژینەوەیان کردبوو کۆمەڵە پرسیاریان لە ستافەکە کردبوو بە دوای ئامێرەکانە چووبوون بۆیان دەرکەوتبوو ڕۆژهات کە نەخۆشخانەی شار لە شاری سلێمانی لە ئاستێکی نێودەوڵەتیایە و بگرە هەنێکیان باسیان لەوە کردبوو کە لە پێش ئاستە ستانداردەکانی شوێکە ئەمە شتێکی زۆر دڵخۆشکەر بوو ڕاستە. هەر لە میانەی ئەم بابەتەیە بابەتێکی تر لە نێو نەخۆشخانەی شار ئەویش بەشێکمان هەیە لە نەخۆشخانەی شار لایەنی ئەو کەسانی کە جەڵتەی مێشکیان بڵین جەڵتەی مێشک لە یاون پێویستیان بە چارەسەر و بە چاودێری ورد هەیە ڕۆژهات لەوێ کە چوون ئەم تیمە سەردانیان کردووە دووبارە بۆیان دەرکەوتووە کە نەخۆشخانەی شار لە ئاستێکی زۆر زۆر باشە لە ڕووی ئەو ئامێرانەی کە لەگەڵ نەخۆشەکان مامەڵەیان پێکرێ لە ڕووی ئەو زانیارانەی کە پزیشکەکان هەیانە و لە ڕێگەی ئەو نەخۆشخانەی کە بەردەستە بۆم نەخۆشخانە بەڕاستی جڵتەی مێشکێکێکە لەو بارودۆخە ناخۆشانەی کە ئەگەر نەخۆش تی بکەوێ لە زۆر لایەنەوە لە لایەنی کۆمەڵایەتی و دەروونی و لایەنی جەسەدی خۆی ئەبێ. زۆر گرنگە کە وردبینیەکی زۆر باشی بۆ بکرێ و ئەمە جێگەی دەست خۆشیە دووبارە باس لەوە ئەکرێ کە نەخۆشخانەیەک لە هەرێمی کوردستان لە ئاستێکی وەنە بەرزا بێ بەڕاستی. بەدڵنیاییەوە جا ڕاستان ئەم ڕێکخراوی جیهانی جەڵتەی مێشک کە WSO یە بەڵێ. سەرەتا سەردانی نەخۆشخانەکەیان کردووە. باشە. بە مەیدانی کاروباری نەخۆشخانەکەیان بینیوە بە تایبەتی بەشی جەڵتەی مێشک. لە دوای ئەوە بڕیار دراوە کە ئەم نازناوە بدرێ بەڕاستی بەم بەشێک خەستەخانەی شار و ئەم نازناوەش نەک تەنها لە کوردستانە لە عێراقدا و لەسەر ئاستی ناوچەکە تاکە نەخۆشخانەکە وەری گرتووە نەخۆشخانەی شارە بەڕاستی ئەمە جێی شانازیە و ئەو ڕێگە پێدانەش لە 20 ئابی 2026ەوە هەتاوەکو 20 ئابی 2029 بەردەوام ئەبێت واتە تا سێ ساڵی تر ئەم ڕێگە پێدانە بەردەوام و ئەم نازناوەی هەیە. پاشان دووبارە پشکنی نەکرێتەوە گەر بزانن لە هەمان ئاستان و بە دڵنیاییشەوە بە دڵنیایەوە زۆر زۆر بەرزتر ئەبن تا سێ ساڵی تر ئەوە هەمان نازناو وەرئەگرنەوانێ و ئەمە قۆناغێکی نوێیە بۆ تەندروستی سلێمانی بە گشتی بۆ ئەو خزمەتگوزاریانەی کە تەندروستی سلێمانی توانیوێتی پێشکەشی خەڵکی بکا بەڕاستی ئەتوانم بڵێم ئەمە قۆناغێکە وا ئەکا کە نەخۆشەکان لە دەرەوەی کوردستان و دەرەوەی عێراق سەردانی ئێرە بکەن بەڵێ سەردانی ئێرە بکەن وەکو ناوەندێکی تەندروستی جیهانی بێگومان ببینرێت و بەڕاستی ئەمەش دەستکەوتێکی زۆر گرنگە. بێگومان ئەبێتە نموونەیەک بۆ نەخۆشخانەکانی چواردەور وای لێیەت کە لە جیاتی چاو لە نەخۆشخانەکانی دەرەوەی وڵات کەین سەیری نەخۆشخانەی شارەکەین. جا ڕۆژهات کۆمەڵێ بڕگە و بابەتی زۆرمان ماوە لە بەشی دووەمی بەرنامەکە باس لە تەندروستی ددان ئەکەین بەڵام باس لە لایەنێکی جیاواز ئەکەین باس لە تازەترین پێشکەوتنەکان ئەکرێ کە ئێستە لە دنیای پزیشکی ددانا بەکاریە. وچانێکی زۆر کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتی بەڕێزتان. لەگەڵمانا بمێنن. ئەزیزانم دووبارە سڵاوتان لێ بگەڕینەوە لاتان ئەمجارە بە کۆمەڵە پرسیار و وەڵامی گرنگ سەبارەت بە باسەکە بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر چەفین بەهادینمان کردووە پزیشکی پسپۆڕی ددانە دکتۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین. زۆر سپاستان ئەکەم. سپاس بۆی کە ئەمڕۆ لەگەڵمانای. دکتۆر پێم خۆشە سەرەتا بۆ دەست پێ بکەین بە گشتی نوێترین دۆزینەوە و چارەسەرە تازەکان لە پاک ڕاگرتن و تەندروست ڕاگرتنی دەم و ددانمان چین ئێستا؟ بەڵێ لەم کاتەدا دوو جۆر ئامێری کارەبایی هەیە sonic technology لەگەڵ تەکنەلۆجیەکی تر هەیە ئەخولێتەوانێ و زیاتر براندیکە بەکاری ئەهێنن بەڵام sonic technology زیاتر ئاسانترە بۆ بەکارهێنانی ناو دەم و ددانمان بۆ زۆر نزیکە لە فڵچەی دەستەوە چونکە فڵچەی دەست ئەگە بێت و بڵین باسی ئەم جۆرە بکەین فڵچەکەی باریکە و قەبارەکەشی زۆر ئەستور نییە گە بێت و مقارنەی کەین بە فڵچەیەکی دەست بچووکترە بۆ ناو دەمودانمان زۆر ئاسانترە توانین دانەکانمانی پێ بشۆین ئەتوانین دانەکانی دواوەمانی پێ بشۆین لەگەڵ ئەوەشا لە بینی زمان و دانمانە ئەوێش بە ئاسانتر دەتوانی پێی بگەیت ئەو کاتە پێویست ناکا هێڵنج بدەیت زۆر جار هەنێ کەسێک کە دوای دانیە شوات هێڵنج پێی بێزارە بێ وایە. بەڵێ ئینجا بۆچی sonic sonic ئەلەرێتەوە لەرزینێکی باشی هەیە و ئێمە لە مناڵیەوە هەر لە شەش ساڵیەوانێ کە دان ئەشۆین بەم شێوازە دانمان شتووە بەڵێ وایە. ئینجا وەرە ئەگەر sonic brush ێک بەکار بێنیت و دانەکەت ئاوا بشۆیت ئینجا خۆشی لەرزینەکەی هەیە ڕێک وەک وایە rotation ێکی بۆ دروست کردبێتی باشە. plaque هەمووی زۆر بە جوانی لا ئەبات بەڵام ئەگەر ئامێرەکانی تر کە بە شێوەی خولانەوەیە لەو حاڵەتەیا ئەبێت دان بە دان بیشۆیت ئینجا من لە عیادەیا زۆر زۆر جا بینیومە کە نەخۆشەکان ناتوانن یعنی ئەتوانم بە دەست بیژمێرم بڵێم ئەوەنە کەس ڕێنمایەکانی من پەسەندەکا لەبەرەوەی. تەحەمولێکیان هەیە کە دان بە دان بیشۆن، بەڵام ئەگەر بێت و باسی گشتی بکەین هەر ئەمە ناتوانن تەرکی بن، ها جاری وایە ئەڵێ شتێک لە مناڵی فێر بوویت قورسە بتوانی تەرکی بکەیت. بەڵێ بەڵێ. کەواتە بە شێوەیەکی گشتی تۆ لەگەڵ ئەوەی کە ئێستا خەڵک زیاتر ئەم جۆرە ئامێری پاکردنەوەی دەمودان فڵچەی ئەلکترۆنی بەکاربێنێ وەک لە فڵچەی ئاسایی. بەڵێ بیزەبت. research ێکی تریش کراوە بە هەمان شێوە ئەڵێ خەڵک لە نیو دەقە زیاتر دانی ناشوات ئینجا وەرە تۆ گە بە فڵچەی دەست نیو دەقە دانەکەت بشۆیت هیچی واو لانەبردووە ئەو پڵەکەی کە لەسەر دانمان کۆ ئەبێتەوانێ ئەگەر پێشتان خۆشەتوانم باسی پڵەکەم پڵەک چۆن دروستە بێ لەسەر دەم و ددان بۆ نافەرموو. بەڵێ هەموو خواردنێک کە ئەیخۆین لەگەڵ لیکی ناو دەممانە ئەبێ بە قاتێک لەسەر مینای دانەکەمان باشە. ئەگە بێت و لای نەبی لە کاتی خۆیا ئەو کاتە ئەتوانێت دوو شتی سەرەکی ڕووبات ئەگەر بێت و بە جوانی لای نەبیت چییە؟ ئیلتیهابی پوک لەگەڵ کلۆربوونی پوک تەبعەن کلۆربوونی پوک ڕەبتی هەیە بە بەکتریاوە هەنێ بەکتریا هەیە بە شەکر و کاربۆهیدرات ئەژی ئەو کاتە ئۆکسیدێک دروست دەکات لەسەر دانەکە دانەکەمان کلۆرە بێ کە دانەکە کلۆر بوو ئەنجا بیدایەتی کلۆربوونی دانیش هەستی پێ ناکەیت کاتێک هەستی پێ ئەکەی کە دڕەنگ بوویت بۆیە زۆر گرنگە کە ڕۆژانە ڕۆژی دوو جار دانەکانمان بشۆین و بە ئامێری کارەبایی ئەگەر بێت و بڵین وەکو وتم research ەکە کە کراوە خەڵک نیو دەقە زیاتر دانی ناشوات وەرە تۆ بە ئامێری کارەبایی بیشۆی وەکو وایە دوو دەقە دانەکەت شت بێت چونکە ئەوە پرۆتۆکۆڵە ئەڵێ ڕۆژی دوو جار دوو دەقە دانەکەت بشۆ. بەڵێ زۆر باشە. دکتۆر ئەگەر پرسیارێکە لێ بکەم لەسەر وەڵامەکەی خۆت وتت زۆربەی کات نەخۆشەکان ڕێنماییەکانمان جێبەجێ ناکەن. بەڵێ. بەگشتی ئەو ڕێنماییانە چیە کە لە کاتی دانیشتنا ئەبێ جێبەجێ بکرێت؟ بەڵێ. زۆر گرنگە سەیری ئاوێنە بکەیت کە فڵچەکە ئەگری بەدەستەوە بزانی کوێ گرنگترین شوێن ئەوەیە کە لە بینی دان و پوکە. لەویا پڵەک کۆ ئەبێتەوانێ کە کۆبووانی و لە کاتی خۆی لاو نەبرد زیاتر ئەچێتە ژێر پوکەوانێ ئینجا نەخۆشی پوکیش بەبێ ئازارە. ئەوەی کە نەخۆشەکە بەس هەستی پێ ئەکا خوێنە، ئەڵێ پوکم خوێنی لێیەت، یان لە هەنێ حاڵەتا ئەگەر قوڵ بووبێتەوانێ نەخۆشیەکە بێتە هۆکاری بۆنی ناو دەمیش، ئینجا تەبعەن بۆنی ناو دەم بەس ڕەبتی نیە بە نەخۆشی پوکەوە، جاری وا هەیە هەنێ کەسێ حەبوو دەرمان ئەخوات هەر لە مەعیدەیەوە بۆنەکەیەت، یان هەنێ کەسێ ناو دەمی وشکە لیکی کەم دروست دەکات ئەویش ئەتوانێ یاخود ئەو کەسە خۆی واهی بێت یان بە بۆنی حەبوو دەرمانەوانێ ناو دەمی لیکی کەم دروست کات. ئەی بەکارهێنانی پەت دکتۆرە زۆر جارە بینین یعنی کەمترین کەس لە کۆمەڵگەی ئێمە پەت بەکارەهێنێت تا چەنە کاریگەری لەسەر پاک و تەمیزی ددانەکان هەیە؟ تەبعەن floss ئەو پەتەی کە باسی ئەکەیت زۆر گرنگە بەکاری بێنی بەڵام لەوە گرنگتر یەکەم شت شتنەکەیە ئینجا بەپێی ڕێنمایی دکتۆرەکە floss بۆچی باشە ئەو کەسانی کە crown و filling و یانا Hollywood smile خۆی Hollywood smile ئەڵێ تۆ پێکەنینێکی جوان تەبێ ئەو پێکەنینە جوانە لە چیەوە ئەتوانین دروستی کەیت یاخود بە composite ئەوە جۆرێکە لە پڕکردنەوەی دان یاخود بە veneer ئەو veneer یش ئەتوانی وەکو قاڵبێکی تەنکە ئەچێتە سەر دانەکە ئەو بۆ شێوازەش ئەتوانیت ئینجا تۆ گەر بە پەتەکە بتوێ پاکی کەیتەوانێ بەس بە پەت ئەتوانی بچیتە ئەها میلیمەترێک ژێر ئەو کیفە بەشتن زۆر جار ناتوانانی پێی ڕناگەی وەلو بە ئامێری کارەبایی باشتر پێی ڕاگەی بۆ لەبەرەوەی مۆدێکی هەیە ئەم فڵچەیە بۆ gum بۆ پوک ئەتوانی مەساجی پێ بکەیت لەو حاڵەتەیا زۆر بە ئاسانی ئەتوانی پڵەک لابەری جەگە بێت و بێمەوە سەرەوە floss بە تەئکید شتێکی زۆر باشە گە بەکاری بێنی بەس دایمەن من لە عیادە یەکەم شت دەڵێم فڵچە شێوازی شتنەکە گرنگترە لە بەروی 75 بۆ 80 percent بە پڵەک بە عەفو بە فڵچە لایەبیت باقێکی تریشی بە فڵچەی باریکی بەینی دان یاخود floss یاخود هینی شەفاف بەڵێ هەنێک کەسێ بینی دانەکانی زۆر گەورەیە بەعزە فڵچەیەک پێ ڕاناگەی بچی بیشۆیت وەلو ئەمە زۆر باریکە ئەگەر شاشەکەی ئەوەنە بێت بە ئاسانیە توانی بیشۆی ئەگەر نا بە شەفاف وەزان باش ئێڵێم وەنیە بەڵێ بۆ توانیت کەواتە زۆر باشە من بۆی کەمێ لای بینەرانیش ڕوونتر بێ هەموو ئەو زەردی و چینانی کە لەسەر دەم و ددانمان دروست ئەبێ کە زۆر جار کلۆری لێ ئەبێتەوە هەوکردنی لێ بێتەوە لە ڕێگەی پاکشتنەوە و لە ڕێگەی ڕاست شتنەوە ئەتوانین لێی بەدوور بین جا حەزەکەم باسی یەک پرسیاری تریشت لێ بکەم خۆی لە کاتی ئاساییە فڵچەی ئاسایی واتە ئەم جۆرە ئەلکترۆنیانە نا چەند مانگ جارێ پێویستە بگۆڕێن و بەراوردێکم بۆ بکەی لەگەڵ ئەم فلچە ئەلکترۆنیانەیە ئەمانە چەند مانگ جارێ پێویستە بگۆڕێن؟ بەڵێ هەموو فڵچەکان وەکو یەک سەیرەکەین بۆ گۆڕینی ئەڵێین لە ساڵێکا چوار جار واتە سێ مانگ جارێک بۆ لەبری ئەویشە بەکتریا لە خۆیەگرێت باشترە کە بۆ شێوازە بیکەی و هەنێک کەسێ زۆر بە قایمی دانەکەیەشوە سەیرەکەی فڵچەکانی لەیەک بۆتەوانێ کە فڵچەکان پان بوو بۆوانێ ناتوانی بە جوانی پێی ڕابگەیت ژێری پوکەکەش پاکەیتەوە. جوان دانەکانی پێ پاک نابێتەوە. بەڵێ. باشە هی ئەمانەش هەر بەم جۆرەیە هەر فڵچەکەی ئەگۆڕێ هی ئەم جۆرە فڵچە ئەمە بەس فڵچەکەی ئەگۆڕیت بەس فڵچەکەی. واتە سێ مانگ جارێ تەنها فڵچەکەی ئەگۆڕیت و. بەڵێ شەحنەکەی بەرگری 180 ڕۆژ ئەکات واتا سێ مانگ. زۆر باشە. بەڵێ. بە USB-C. ئیترەوە زۆر شتێکی باشە یعنی زۆر زوو شەحنە بێتەوە لەگەڵ بەس ئەمەیە گۆڕیت. زۆر باشە دکتۆرە زۆر جار ئەبینین ئەو کەسانەی کە تەلیان داناوە یاخود veneer و Emax و ئەم شتانیان بە دەمودانیان کردو فڵچەی تایبەتیان بۆ بەکارەهێنرە لە ڕووی هێزی فڵچەکەوە ئایا soft بێ نەرم بێ یاخود ڕەق بێ یان وەسەت بێ ئەم فڵچەی تۆ ئەو تایبەتمەندی هەیە بۆ نمونە ئەگەر کەسێک حەز بکا جۆری فڵچەکەی نەرم بێ یەکێک حەز بکا مام ناوەند بێ. بەڵێ sensitive ی لەگەڵە. لە پاکەتەکەیا و ئەتوانی medium یشی بۆ بکڕیت یعنی ستاندارد ئەو دوو حەجەی ئەو دوو چۆن پێڵین ئەو دوو جۆرە type ەی تایە بۆ لە بەرەوەی sensitive ەکە ئەتوانێ و کەسانش بەکاری بێنێ کە مناڵیان هەیە لەژێر چاودێری دایک و باوک و medium ەکەش هەندێک کەسێ پێی خۆشە ئەها ئەوەی زۆر بەڕقیی شوات ئەوەش زۆر خۆش تکۆ لە بێهەستێکی کە دەمودانە جوان پابۆتەوە لەگەڵ ئەوەشە ئەمە عزیەتی پوکەکەت نایات زۆر باشە فڵچەکان بۆ شێوازە دروستکراون ئەگە سەیری بکەی ئەها زۆر زۆر گەورە نییە ئەگەر بێت و مقاڕنێکی بە فڵچەیەکی دەست. واتە بچکۆلەی ڕیشاڵەکانی. بەڵێ ڕیشاڵەکانیشی بچووکە و هەر خۆی ئەم head ەکەشی زۆر باریک و ئەها. بۆی جوان بتوانی هەموو شوێنێکی ناو دەمی پێ پاک زۆر بە ئاسانی هەموو شوێنێکی توانی پێ بشۆیت بەڵێ. زۆر باشە حەزەکەم باسی لایەنێکی کە بکەین ئێمە چەند جارێ باسمان لەوە کردووە لێرە لە بەرنامە لای خۆمان کە تەندروستی دەم و ددان ئاوێنەی تەندروستی هەموو جەستەیە یانی ئەگەر بێت و تۆ دەم و ددانت تەندروستیەکی باشی هەبێ پاک و خاوێن بێ لە بەشێکی زۆر لە نەخۆشیەکانی تری جەستەش بە دوورە بی حەزەکەم ئەمە لە ڕەئی خۆشت بزانم سەبارەت بەم باسە تا چەندێ پاراستنی دەم و ددان بە دوورمان ئەگرێ لە هەنێ نەخۆشی تر. زۆر زۆر من ئیستا حالیەن لە عیادەش کە نەخۆشەکانم ئەبینم هەیە بڵێین چەند ساڵ نەخۆشمە کەیە بۆ لام ئەبینم پوکی هەر خوێنی لێت یعنی ڕێنمایەکانیشی کە پێم وتۆ هەمووی بە قسەی کردووم کردوێتی هەستاوم چیم کردووە تێستێکم کردووە لە laboratory م تێستەکەن چوار جۆ بەکتریا هەیە کە خراپە بۆمان ئەو بەکتریانە ئەتوانێت کە لە خوێن تا بێت کە لە ناو خوێن تا بوو لە هەموو جستەتایە جاری وایە توانێت تووشی بڵین ئاڕی خۆڵا یعنی هەمووی ڕەبتی هەیە بە ناو جستەمانەوە. شتێکی تریش هەیە لێرە ئەو کەسانەی کە بڵین جارێ عملیاتی دڵ ئەکرێن لە باسی هۆڵندا ئەکەم پرۆتۆکۆلی ئەوێ ئاواهیە دکتۆر عملیات ناکە هەتاوەکو نەهاتبێ ئێمە نەمان بینی بێت سیرمان کرد بزانین دەمودانی ئیلتیهاب و شتی پێوە نییە نەخۆشیێکی پێوە نییە ئەگەر وانە بێ گەر ئێمە بڵین هیچ نەخۆشیێکی نییە عملیاتەکە ئەکرێ ئەگە بڵین بەڵێ ئەم کەسە کێشەی هەیە ئەو کاتە ڕای ئەگرێت تا ئێمە ئەم بابەتە لەبەر چییە؟ بۆچی پێویستە ئەو زانیاریە هەبێ لای پزیشکی پسپۆڕی دڵەکە تاوەکو. بەڵێ زۆر زۆر گرنگە جارێ تۆ لە کاتی عەمەلیاتەکە نەخۆشەکە تای دەرناچێت ئەڵێ عەمەلیاتەکەی کردووە هاتۆتەوە هۆش خۆشی بەڵام بەکتریاکە لەناو خوێنەکەیە کە ڕۆیشتووە عەمەلیاتەکەی هەڵوەشانۆتەوە لە ڕێگەی دەمەوە بەکتریاکە گوازراوەتەوە. بەڵێ بەڵێ. کەواتە دکتۆرە توانین بڵێین تەندروستی دان ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە تەندروستی زۆر زۆر ئەوە لەم ئاخیرانە ئێمە زۆر زۆر پەرەشی پێ ئەین لەگەڵ مەکتەبێکا من کە ئیشەکەم لەگەڵ مەکتەبی ئەکتا لە هۆڵندا لە ئەمستردام dentist لەوێ خەڵک ئەخوێنێت بۆ دکتۆری ددان لەوێ زۆر پەرەئێن بە research و بە گەڕان بۆ بزانن چیە و چی نییە اینجا من خۆشم کە لە شوێنێک ئیشەکەم لەگەڵ ئەوانە بەشدارم زۆر گرنگی بۆ ئەین و حتا لە شوێنی ئیشەکەشم هەرچیەک لەو بابەتانە ببینین ئیستا من ئەخی جار دووسێ نەخۆشم هەبوو ئەیانوت چکە هەموو جارێکە پرسین ئەڵین هیچ شتێ گۆڕاوە لە تەندروستیت هەنێ نەخۆشی حتا هۆڵندەکانیش ئەڵێ تۆ ئیلاقە چی بۆی کە تۆ بزانی ئەوە چێ من هەر هاتوم دانێکم پاکەیتەوانە بەڵام نازانن کە ئێمە چی ئەبینین ناو دەما ئەو خوێنەی کە زۆر زۆر خوێن بێ لە ناو دەما هەنێ بەکتریا هەیە وا ئەکات هەنێ بەکتریا هەیە ئێسقانی ناو دەمودانیش ئەخوات. هەنێ بەکتیریا هەیە ئەمێنێتەوانێ بەس هەر خوێنی لێیەت یانی ئەو خوێن بوونەش زۆر زۆر خراپە بۆ جەستەمان و زۆر جار نەخۆشی بڵێین ڕیخۆڵە و دڵ و ئەو شتانە هەمووی پەیوەندی هەیە بەیەکەوانێ. باشە دکتۆر حەزەکەم باسی لایەنی جوانکاریش کەین بێگومان کاتێک کە باسی لایەنی جوانکاری دەمودان ئەکرێ خۆمان پێمان خۆشە خەندەیەکی جوان و پێکەنینێکی جوانمان هەبێ ئەویش بەشێکی زۆر ئەگەڕێتەوە بۆ هەبوونی کۆمەڵە ددانی جوان جا ئەوەی کە زۆر جێگەی باس و بایەخە ئێستە زۆر شت بەکاریە بۆ جوانکردنی دەم و دانەکان بە نمونە Hollywood smile مان هەیە کیفی جیاوازمان هەیە کەمێک باسی تازەترین ئەو ڕێگەیەنەمان بۆ بکە کە خەڵک یەت ئێستا داواکاری ئەوەی هەیە خەندەیەکی جوانتری هەبێت چی بۆ کرێ؟ ئەگە بێت و ئێمە خۆمان بە شێوازێک ئیشکەین یەکەم شت ئەڵێین لە ڕێگەی تەلەوە یاخود Invisalign چی جوانکاریەکە بکەی بۆ دەم و ددانت یانی لە ئاخیر step ا هەڵبژاردەی شێوازی ڤێنێر بکەیت یاخود composite بۆ ڕێکبوونەوەی ددان باشە. بۆچی ناڵێم Hollywood smile لەبەری Hollywood smile بەس ئەوەیە ئەوانەی ئەمریکا Hollywood smile پێکەنینێکی جوانی سپیان هەیە ئەوە بڵین مادەکە نییە مادەکە کە بەکاریەت وەکو وتم composite و veneer ە یاخود کیف کیفی ناو دەموردان. ئەگەر بێت و ئێمە هەموو جارێکەڵین هەرچ شتێکی جستەی خۆمان نەبێت زۆر ئیزعاجە بۆ پاکردنەوەی بۆ لە بەروی زبرە و لەگەڵ ئەوەشا کیف بینێکی هەیە بتێ و نەتوێ بینێکی هەیە لە بینی پوک و دانەکەی خۆت و لەگەڵ کیفەکە. خواردن کە ئەخۆی دەو پڵەکەی کە باسمان کرد کە هەموو شتەکان لێوە دەست پێکات کە چووە بینی ئەو دان و پوکەوە لە کاتی خۆیان لات نەبرد تووشی کۆمەڵێک کێشەمان ئەکات وەکو لۆی کە وتم خوێن و کلۆری دەم و ددان هەوکردن هەوکردن و لەگەڵ بۆنی ناودەم. بەڵێ. بەڵێ. کەواتە زۆر گرنگە ئەوە بزانین کە هەر شتێک کە تۆ بە ددانەکانتی دروستێکی وەکو ڤینیر و ئەم بابەتانە بەشێکی سروشتی نەبێ ئەنجا حەزەکەم بزانم تۆ تا چەنێ لەگەڵ ئەوەیای کە خەڵک لە جیاتی ئەوەی پەنا بەرێتە بەر Hollywood smile و بابەتەکانی تر ددانی خۆی بە جوانی ڕابگرێت جوان پاکی بکاتەوە سپیکەرەوەی سروشتی ئەم بابەتانە چۆن دکتۆر؟ بەڵێ سپیکەرەوەی سروشتی تەوان هەموو جارێک ئێمە ئەڵێین لە عیادە ئەگەر کردت سپیکەرەوە لە عیادە بیکە بۆ لەبەی دکتۆرەکەت ئەتوانێ سەیر کا بزانێ مینای دانەکەت تەنک نەبۆتەوە ئەگەر بێت و مینای دانک تەنک بێت لە ژێرەوە dentin ە dentin زەردە خۆی عادەتی بەڵێ. ئەوە بە هیچ شێوەیەک ناتوانی سپیکەیتەوە ئەگەر بێت و هەوڵ بەی سپیکەیتەوانێ تووشی حەساسێت و شتێکی خۆشت ناکا بەڕاستی شتێکی هەستێکی خۆش نیە لای نەخۆشەکە بەڵێ. تووشی کێشەی زیاترت ئەکا بۆیە لەو حاڵەتانەیە هەموو جارێک ئەڵێین سەردانی دکتۆر بکە ڕێنمایی ئەو وەربگرە، تەبعەن ئەگەر دانێک بە قۆت بێت و هیچ کێشەی نەبێت بەڵام هەر ئەوەنەی کە زەرد بێت ئەتوانی لە ڕێگەی bleaching ەوانێ سپی کەیتەوانێ. زۆر باشە دکتۆر چەڤین زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لەگەڵمان بووی کاتی بەرنامەکەمان کۆتایی هات دووبارە سپاس بۆ بەڕێزت. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر بەخێربێی. ئازیزانم بەم شێوەیە دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان هیوادارم سوودێکی گشتیمان بە ئێوە و بە بینەران گەیاندبێ هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرین و خواتان لەگەڵ بێت. خۆشحاڵ بووین دکتۆرە گیان خواتان لەگەڵ شاد بن. خواتان لەگەڵ.